ئەو گۆرانیە پێشکەشە بە کاکە سەفەر سونەی خۆشەویست، کاکە بێوار سونەی، بۆ کاکە خەیرە ڕانیە و کاکە ڕەشە قەڵازەی، بۆ کاکە ئامەد بەرزنجی و کاک ئەحمەد سلێمانی. سڵاو لە سلێمانی، سڵاو لەو خۆشەویستانە. ئەوە دوخۆڵی لەگەڵ کاک ئامان جیاخی. ئەی هاتووە لە کورساتەوە بە لێوی نەباتەوە، هاتووە لە کورساتەوە بە لێوی نەباتەوە، هەر ئەڵێم خۆشم ئەوێ خۆی ئاوڕێ ناداتەوە، خۆزگە پەروانە بایم بە دەوری باڵاتەوە، خۆزگە پەروانە بایم بە دەوری باڵاتەوە، ئاواتم هەر هێندەیە بژیم بەو ئاواتەوە، ئاواتم ماچێکە لە سەری گۆناتەوە، هەی لە سەری گۆناتەوە. ئای جوانی ئەو هەم نەدیوە و گەڕاوم هەموو شوێنێ، هەرچەند جاری دەیبینم وەک تاوسی خۆی دەنوێنێ، نازانم بۆ خۆی گوڵە یان خۆی بە گوڵ دەچوێنێ، نیگای هێندە سەحراوین هەستی دڵت دەبزوێنێ، ڕۆژ بە ڕۆژێ ئیشقی خۆی لە دڵی مندا دەڕوێنێ، قەت نەبوو تەنیا جارێ بە دڵخۆشیم بدوێنێ، خۆزگەم بەو مامۆستایەی دەرسی لەلا دەخوێنێ، چی دەبێ تەنیا شەوێ لەگەڵ خۆیم بنوێنێ، دەسە ناگرم لە باڵای بمگەوزێنم لە خوێنێ، بە دڵ و ژیان خۆشم دەوێ مامزی دەشتی بتوێنێ، بۆ خەیرە ڕانیەی مەشهورە لە گشت شوێنێ، کاک ڕەشە قەڵازەی بە ئەنەڵێ نام دوێنێ، بۆ بێوار سوننەی بەندە بە دڵ دەخوێنێ، بۆ کاک سەفەر سوننەی یاو بەندە بە دڵ دەخوێنێ. ئەرێ وا داوی ژیانە بسێ وەک یەک هەودا دەزووە، وا داوی ژیانە بسێ وەک یەک هەودا دەزووە، کەنجێ دێیە سەردانم هەر مەڵێ زووە زووە، ئەو دڵم چەندین ساڵە پڕ خۆزگە و ئارەزووە، مژە لە دڵم چەقیوە خاوەن شەهر و چەزووە، عیشقت وەک کارەبایە خاوەن ڤۆڵتی و تەزووە، زولفت لەسەر شان وەستان چین چین و تەرازووە، باڵای بەرزت هەڵچووە هەر ئەڵێی دار مازووە، ماڵی خەوی زستانە ئەو بەلەک و بازووە، سەرگۆنای شیرین و ئاڵن وەک ترێی بۆڵ مازووە، بەندی کاکە خەیرەیە ئەو بەندەم بۆ وتووە، کاک ڕەشە قەڵازەی کوڕێکی لێهاتووە، بۆ کاک بێوار سنەیی کوڕێکی سەرکەوتووە، خودا لەمنی نەسێنێ ئەوە تا ڕووبەڕووە، کاک ئامەد بەرزنجی ئەو بەندەم بۆ وتووە، ئافەرین ئامانج یاخی ئەمشۆ جوانی وتووە، خودا لەمنی نەسێنێ هونەرمەندێ سەرکەوتووە، خودا لەمنی نەسێنێ هونەرمەندێ سەرکەوتووە، سڵاو لەو مامۆستایە بەو شێوەی فێر کردووە. ئای شێت و دێوانەی کردم باڵای وەکو نەمامت، بۆچی دوورم لێ دەگری پێم ڵێ مەرامت، وەکو زاران نەماوە گفت و لفت و سەلامت، بەلای مندا نابزوێ هەست و شعور و فامت، تا لەگەڵ ما بدوێ چەند شیرینە کەلامت، بیر و هۆشم لای تۆیە هێندە بوویمە سەرسامت، غەمباری پێوە دیارە بێدەنگی بەردەوامت، لە خوای گەورەم داوایە بۆ من بێ دەرد و زامت، دەوەرە بم دەرێ ماچێ لەسەر کوڵمی پڕتامت، نەشەی دەداتە ژیان لێوی وەکو بادامت، وا دەکات تۆ بۆ من بی دەبمە کۆیلە و غولامت، دەترسێم تۆم نەدەنێ بابت و برا و مامت، ئەمن دەمرم لە تاوان تۆ چی دەبێ وەڵامت، بۆ بێوار سوننەی پایەدار بێ خوایە هەر بەرز بی مەقامت، تۆ لەگەڵ چاوشینەکەت یاخۆ خێر بێ یا کامت، بۆ خەیرە ڕانیەی زوو بەدی بێ مەرامت، ئامەدی بەرزنجی ئەو شۆ بۆت دەڵێ مامت، بۆ ئەحمەد سلێمانی سڵاو لە هەیبەت و سامت، ڕەشە قەڵازەی زۆر دەگرم احترامت، بۆ ڕەشە قەڵازەیە زۆر دەگرم احترامت. ئەی ئافەرم. کۆشکێکت بۆ سازەکەم لە خۆشترین شوێنی شار، کۆشکێکت بۆ سازەکەم لە خۆشترین شوێنی شار، بە حەلان و بە مەڕمەڕ بۆتی هەڵەچنم دیوار، ناو کۆشکەکەش سازەکەم بە کاشی هەزار هەزار، ناو ماڵێک دادەنێم بۆت بە کەس نەیەتە هەژمار، بڕوا بۆن و بەرامەی وەکو دوکانی عەتار، لە چواردەورەی کۆشکەکە سازەکەم حەوشە و حەسار، نەوع گوڵ دەچێنم هەمووی ڕەونەق و بۆندار، چەندین خەرەو واش دەگرم بۆ بەردەستی و خزمەتکار، شەوانە ئەدلاوێنمۆ بە لای لایە و بە قەتار، سبەی بە ئاگات دێنم بە نەغمەی کەمان و تار، ژیانێکت بۆ سازەکەم ببیە خۆشبەختی ڕۆژگار، بە خەویش نەیدیتبێ شاژنی کۆشک و تەلار، ئا خەڵکێشی ژیانت بن هەزاران سەرمایەدار، ژیانت وا بۆ ئەگۆڕم ئەمساڵ زۆر خۆشتر لە پار، تۆ وەک زولەیخای میسر من یوسفی بەردە و هەژار، بۆ ڕەشە قەڵازەیی ئەوان پەسەندن لە شار، کە خەیرە ڕانیەیی بە بەنداندا دێمە خوار، ڕەبی خۆش بن سونەیی چون لە لامە کاک بێوار، چون لە لامە کاک بێوار. یاخوا لێی موبارەک بیە لێ جوانە ئەو کراسە، لەبەر ئەو برۆیەی دەمرم هێت قەوسا دەڵێی داسە، لەبەر سەر کوڵمەی دەمرم سوورە دەڵێی ژێلاسە، لەبەر ئەو گەرنەی دەمرم پڕ یاقوت و ئەڵماسە، ئەو مەمکە خڕ و توندەی هەر دەڵێی ئەنەناسە، لەبەر ئەو بەشنەی دەمرم ڕێکە دەڵێی قەناسە، دەڵێم ماوێ زانت بم بەو کەسیەت هەڵم واسە، هیچ ناڵێ هیچ نابیستێ هەر دەڵێی کەڕ و کاسە، بۆ تێناگا لە دەردم ئەو زاڵمەی خوا نەناسە، پیاو ناوێرێ بدوێنێ زۆر زان و هەرە پاسە، بێتو ئەو کچە بۆم نەبی ئیدی دەمرم خولاسە، قیمەتی چاوی جوانی هەریر لەگەڵ باتاسە، سابڵاغ لەگەڵ سوێناسە، سەردەشت لەگەڵ نەڵاسە، بۆ خەیرە ڕانیەیی دەخوڵقیانم عەماسە، ڕەشە قەڵازەیی مەردی و مەردان بناسە، ئەو ڕەشەیەم خۆش دەوێ واز نەکە کەساسە، دۆستی خەیرە ڕانیەیە دایمە شایانی باسە، ئامەدی بەرزنجی زانایە وەک هەیاسە، بۆ کاک سەفەر سوننەیی پێم نەڵێی هەرە باسە، بۆ ئەحمەد سلێمانی لەو شەوە چاک بمناسە، ئەوەش بێوار سوننەیی واز نەکا کەساسە، بە یادی چاو شینەکەی دەیخوڵقێنم عەماسە، ئاغای سەرای بڵێم بەندی دەڵێی قەناسە، من سەرایم خۆش دەوێ جێگای ڕێز و سوپاسە، چاشی دەڵێ سەرای دەی دوورێ وەک دەڕاسە، دەی دوورێ وەک دەڕاسە. ئەی یارم هات بۆ نێو شایی کراسی کوردی لەبەردا، یارم هات بۆ نێو شایی کراسی کوردی لەبەردا، لە خۆی دەوەشێتەوە ڕاستی ئەو کراسە زەردە، دەستێکی لە پرچیدا دەستێکی لە کەمەردا، دەم و لێوی ڕەواجی بە نەبات و شەکەردا، سەودا سەری کردوومە ئەو گەردنە بێگەردە، منەت بارە لە ئاست پێ ئەنێی بە ئەو هەردا، خودا ئاگادارت بێ کە ئەڕۆی لە سەفەردا، کردگار بتپارێزێ لە دەستی زاڵم و جەردە، ئەزانی جگە لە تۆ کەسم نیە لە نەزەردا، لە شێوەت وەگیرنایە لە ناو نەسری بەشەردا، تکایە گوڵی جوانم نەڵێی دەستم لێ بەردە، وەرە دەست خە دەستمەوە نەجاتم بە لەو دەردە، بۆ کاک سەفەر سونەیی حەوایە دەم ئەو بەندە، بۆ کاک خەیرە ڕانیەیی ئاغایە بە دەهەندە، کاکە بێوارم لایە دونیا ئەزانێ مەردە، بۆ ڕەشە قەڵازەی و بە یادی کاک ئامەدە، ئەهلی سولەیمانی بە یادی کاک ئەحمەدە، لەبەر خاتری جەنابیان وا خۆشی ئەکەین گادە، سڵاو لە ئامانج یاخی ئەو کەڵە هونەرمەندە. سەرم. سوڕماوە لەوەی چۆن بەبێ من دەتوانی تاکەی دوورم لێ دەگری ڕۆژەک دێ پەشیمانی بۆچی بەو دەردەم دەبەی زاڵم و بێ ویژدانی مادەم ئەوهام لێ دەکەی جێم دێڵی بە ئاسانی شەرت بێ من تۆبەی دەکەم نایەمە ئاوەدانی زوڵم خواردە سوار نەبم لە بیەم و نیسانی چیدی فەڕەی لێ نەدەم لە لای وتێل دیڤانی هیچی دی نەچمە پاشی سامی عەبدولڕەحمانی وەعد لە خۆم حەرام کەم یاسە و گەشت و سەیرانی دەستم لە دەستی شێ بێ بچمە ڕێی کەس نەزانی تا باج یاخی مابێ فەنجی ناکا لە شانی کڵاشین کۆفی سیخۆ نایەختە بن سوکانی دەو نادەم لە پانیا و لاشمەک و قەزوانی ئاشا لە وێسکی وۆزۆ و لە ڤۆدگای بەریتانی ئاشا لە کۆکاین و لە جامایکای سوڵتانی ڕاماد و سۆمەدرینی نایەخمە بن زمانی دەو نادەم لە سیغار و لە قەنە و لە قەلیانی ڕەشە قەڵازەی هەروا دەبێ گۆرانی بەندەی خەیرە ڕایم شێ دەڵێ تۆ ئاغانی زۆر کەسم پەروەردە کرد لە هەولێر و سلێمانی لە کەرکوک و ئازیاوە و لە ڕانیە و لە گرزانی ئاماج یاخی وابوو هەروا بووە ژیانی لە تولی زیندەگانی لە بۆ ڕۆژانی گەنجیم دەکێشم پەشیمانی ئەوشۆ جوانت بۆ دەڵێم لەگەڵ کاک مەریوانی بۆ ئاغای سەراوی وەستایە لە گۆرانی من سەراویم خۆش دەوێ سوێند دەخۆم بە قورانی ڕەشە ڕوو لە تۆ دەکەم دوایێ نەڵێت نەیزانی مەریوان دێتە یوکەی سوێند دەخۆم بە قورانی هێندەی پاوەن بدەنێ جێی نەبێ لە ژیرفانی جێی نەبێ لە ژیرفانی. ئەی کوا ئەگەم بەو چاو ڕەشەی چەند ساڵە حەزم لێیە کوا ئەگەم بەو چاو ڕەشەی چەند ساڵە حەزم لێیە من هۆش و فکرم لای ئەو ئەو مەرامەکەی کێیە پێشینان ئەڵێن ئەوەی هەمیشە چاوەڕێیە بێ ئۆقرە و ماندووترە لەو کەسەی کە لە ڕێیە خاڵی چەناگەی چاڵی بەندی خانەی سوسێیە نیگای چاوی جەلادت وەکو گوللەی ژێر زێیە مژەت بۆ ئەکەیتە تیر بۆ سەر ئەو دڵە بەسوێیە تەپڵی جەنگت لێداوە دیارە کە ئیشتیات لێیە من تەنها بۆ عەشقی تۆ گرتم ملی ئەو ڕێیە داوای جەنگ ئەکەی گوڵم داواکاریەکی نوێیە تۆ سەد تیر و شمشیرت حازر کردوون لە ڕێیە منی شاعیر و داماو بەس ئەو قەڵامەم پێیە منی شاعیر و داماو بەس ئەو قەڵامەم پێیە ئەویشی خۆم نیا گوڵم دڵنیابە هەدیەیە ئەویشی خۆم نیا گوڵم بڕوا بکە هەدیەیە چاکە پەیمانێ بەستین واز بێنە لەو قەزێیە ساتێ وەحاسێم لەسەر ئەوە گریجە و کەزێیە دڵم بەژانتر مەکە غەرقی مەکە لە خوێیە بۆ کاک سەفرەی بۆ کاک سەفەر سونەی بۆ ئەوەی خەڵکی سونێیە ئەوە چاک بۆی دەڵێم کاک بێوار حەزی لێیە سڵاو لە چاو شینەکەی بەندێ ئەڵێم لە جێیە بۆ خەیرە ڕانیەی و بۆوەی خەڵکی ڕانیەیە بۆ ڕەشە قەڵازێی و چی خەڵکی قەڵازێیە سڵاو لە ئامانج یاخی ئەوا بۆ خۆی گوێی لێیە چاکی دەڵێ لە جێیە کەلیمەی جوانی پێیە ئەو کاتە نەشەیە ئەو کاتە نەشەیە دەستی بگرێ بە گوێیە ئەو کات ئیلهامی بۆ دێ دەستی بگرێ بە گوێیە. ئای شەویان دڵم تەنگە و حەز دەکەم بڕۆم لێرە و بەجێت دێڵم سەراوی دەڕۆم بەخۆم بسپێرە و هەست بە غەریبی مەکە و کەسم بەدوا مەنێرە خەینە لە من دوورکەوە بەبێ من خۆش ڕابوێرە غەمبار مەبە باوانم من دڵم لە غەم تێرە و لە داخی بێ وەفاکان ژیانم سەرەو ژێرە دۆستاتی هەموو کەس کا بەڵام من هەڵمەبژێرە ئەگەر درۆیە قسەم ئیشاڵە چاوم شێرە دۆستی کەسی وا بوویمە گەر باسی کەم لەم دێرە کەس بە سەژیش ڕای ناگری ئیلا لەسەر من شێرە بۆ خەیرە ڕانیەی گوت نەکەم سەرەو خێرە ئەمن خەیرەم خۆش دەوێ پێ و قەدەمی بەخێرە بۆ ڕەشە قەڵازەیە تەسویر کەن بەو کامێرە پایەدار بێ ئامەد بەندی منە ئەو هەفێرە ئەوەش بێوار سوننەی ئەو شۆ مێوانە لێرە بەدڵە بەخێری دێنم ئێرە شاری هەولێرە بۆ سەفەر سوننەی هەر بە سەرکەوتن فێرە ئەحمەد سلێمانی حاڵی بە لەو چەندێرە لەگەڵ سەراوی دەیڵم. پێ و قەدەمی بەخێرە دووبارە بۆ سەراوی هەڵنایە دەڵێ شێرە دەچێتە بەریتانیای ئیشاڵڵا سەفەر خێرە بەریتانیا زۆر خۆشە حاڵی بە لەو چەندێرە ئەگەر ئەوێ ببینی تۆ نایەیتەوە ئێرە. ئەی هاوار یا پیر محەممەد لە بڵندی بوغدەداغی هاوار یا پیر محەممەد لە بڵندی بوغدەداغی خودایە چەنە جوانە هەر دەڵێی گوڵە باغی بۆچما ئەتۆ مڕشینی ئەو ساڵ لەمن قاچاغی بە بیانووی گوڵ چنینێ تاوێک وەرە ناو باغی پشتێنێکی بەستووە لەسەر مۆری سابڵاغی پشتێنێکی بەستووە لەسەر مۆری سابڵاغی ئاگری لە من بەرداوە هەر ئەڵێی شەو چراغی بەینەڵڵای لێ بێ جوانە بۆچی لە من قاچاغی ئەوە بۆ کاک سەفەر بالای ئەو نەبم یاغی کاکە بێوار لێرەیە بیبینم بە لەش ساغی هەمیشە جێگای ڕێزە لێم نەمرێ ئامانج یاغی هەمیشە جێگای ڕێزە لێم نەمرێ ئامانج یاغی لە خوا دەپاڕێمەوە بیبینم بە لەش ساغی لە خوا دەپاڕێمەوە ئەشوێر نەبێ وەجاغی. جوانە دووساوی کاڵی لەگەڵ دوبرۆی پەیوەستی دەڕۆ خۆی دەلەنجێنێ بوویتە بەرخی دابەستی ئەو ماوەیەی دەیبینم بە غەمباری و بە پەستی هەرچی دەکەم و ناکەم تێناگەم لە مەبەستی بەدکار و دووڕ و زۆرە بوختانمان بۆ هەڵبەستی دەڵێم ماوێ زانە دەبم ئەو ماوەیەی بێئاستی شوێر بم لە ماڵێ بابت دیلی دەست خزم و کەستی سەد خۆزگەم بەو شەوانێ ژوانم لەگەڵ دەبەستی شەوان داتمە ژوانێ دەستم دەخستیە دەستی لۆ کەیف و لۆ سوعبەتێ زار زار کوڵمم دەگەستی بۆ خەیرە ڕانیەیی لای هەمووان خۆشەویستی دووبارە بۆ ڕەشەیە حاڵی بووم لەم مەبەستی مەریوان چاچی دەڵێ پێی بڵێ بە دروستی تۆ نسعەتی ڕەشەیکە لای هەمووان خۆشەویستی بەخوا سی ئایدی و کەی زوو زوو دەستی دەبەستی پێم ڕەشە قەڵازەی گوێ نادا بە بەربەستی بەو بی ئێمەی پێیەتی هەر بە تەڕناش هەر دەستی هەر بە تەڕناش هەر دەستی. ئەی گوڵی باخی ژیانم ئەی یارە تاقانەکەم ئێساش بە یادی جاران چاوەڕێی جەژوانەکەم بۆ شکانی ئازارم تۆی دەوا و دەرمانەکەم مەست و پیری مەیخانم مەست و پیری مەیخانم مەشکێنە پەیمانەکەم تا کەنجێ ئینتیزاری چاوی ئەو چاوانەکەم هەر لە زاری تۆ خۆش بوو پێت ئەوتم مەریوانەکەم. ئەی ئێساش وا بەگڕی دووری سووتاوە خەرمانەکە. ئەی وەرە مەیلت ببزوێ با دڵە دێوانەکەم لە پەنجەی نەرمم دەرچێ بەچی پرچ شانەکەم وامەکە چەشنی فەرهاد جاڕ و لەو شێوانەکەم مێژوو دووبارە کەمۆ کارێکی شێتانەکە. ئەی بە یەکجاری خۆم ڕسوای ناو دۆست و بێگانەکەم یان وەرە وەکو جاران ئەی مایەی هەتوانەکەم وەکو فانۆس داگیرسێ لە حەوشە و هەیوانەکە. ئەی بۆ کاک خەیرە ڕانیەی بە دڵ ڕوو لەوانەکەم کاک ڕەشاد قەڵازەی پێی دەڵێم باوانەکەم بەندی کاکە بێوارە وا من ڕوو لەوانەکەم خودا لەمنی نەسێنێ ئەی مایەی هەتوانەکەم خودا لەمنیان نەسێنێ ئەی مایەی هەتوانەکەم بژی ئامانج یاخی بە دڵ ڕوو لەوانەکەم نەمرێ ئامانج یاخی بە دڵ ڕوو لەوانەکەم. ئای دەوای دەردم نەسرینم زۆر جوان و نازەنینە جوانی ئەو هەم نەدیوەم لەسەر ڕووی ئەو زەمینەم لەوەتەی لەو کچەی دوورم بەشم گریان و شینە بەزەی پێم دانایێ هێندە کافر و بێدینە هەزار ماشەڵڵا جوانە جوانە ڕەزای شیرینە پێی دەڵێم خۆشەویستم وەرە حاڵم ببینە چی لە دڵەی شێتم کەم لە تاو جوانیت غەمگینە لە تاو چاوی جوانی تۆ. دڵم پڕ لە برینە کە دوورم لە چاوی تۆ پێم دۆزەخە ئەو ژینە لەبەر ئەو بەژنەی دەمرم هەرێ دەڵێی یاسەمینە ئەو لێوە تەنک و ئاڵەی هەر قابیل بم بژینە چەندین جار لە جێژوانێ هەردوو مەمشیم کوشینە هەر کەس چێتە باوەشی لای باشتی بەرینە ڕەشە قەڵازەی ئێمە دۆستی یەکدینە لە ناو لوتن ناسرایە ئابە و بیە مەشینە هەموو پۆلیسی یوکەی لە بۆ تۆ لە کەمینە دووبارە بۆ ڕەشەیە بەو ڕەب العالمینە نەسیحەتێکت دەکەم کاکا تۆ واز بینە بۆ بێوا سوننەی هێندی بەندەی ببینە دووبارە بۆ بێواری و هەر بە یادی چاوشینە بە یادی چاوشینەکەی خوایە قەت لێی مەستینە سەفەری سوننەی پایەدار بێ خوایە بۆ سەفەر سوننەی سەر بەرز بێ لەو ژینە بۆ خەیرە ڕانیەی بەندی بەندەی ببینە هەزار سڵاوی لێ بێ قاچاخچی ڕاستەقینە ئامەدی بەرزنجی مام و برازای یەک دینە من ئامەدم خۆش دەوێ سەر بەرز بی لەو ژینە ئەحمەد سلێمانی شایستەی ئافەرینە چاکی دەڵێ سەراوی ئەوشۆ وەک فەقێ ئەمینە سەراوی لێرە بیڵێ و ئینجا پایانەی بینە ئینجا پایانەی بینە شادی محەمەد بێشیری و چی لێرە دانیشتینە چی لێرە دانیشتینە هەزار سڵاو لەوانەی دۆستی سمایل سوورچینە دۆستی سمایل سوورچینە. ئەی بەجارێ بەرەو ڕووم هات بەجارێ بەرەو ڕووم هات خەم و ماتی و زویری ئیتر تۆش لەگەڵ مندا مەنوێنە بێ زەمیری وەرە لە منی بشکێنە دەرگای بەندی و ئەسیری تۆم ناوێ و کەڵکت نییە مەیکە قسەی ئاخیری مەحاڵە بکوژێتەوە دەرگڕ بگرێ بە پیری ئەی خەمە بەرنامەوە پێشبینی هاوسەرگیری من مەجنون و تۆ لەیلا بڕیار بدە بە ژیری بیرێ لەو دڵەت کەرەوە ئاقیبەت و مەسیری هەردوو بۆ یەک ئەسووتێین ئیتر چیە تەفسیری ئاواتی لە مێژینەم مەنێژە بە فەقیری نازانی لە دڵی مندا جێگای ڕێز و تەقدیری لە لاویەوە تا ئێستا هەمیشە تۆم لە بیری ئێساش خوێندت کێ لە دڵ ساڕێژ نەبووە جێ تیری کیژە جوانەی قەڵازێ ئەڵێی کیژە وەزیری وەرە بژین پێکەوە خێردار دەبێ ئاخیری ئەتهێنم بۆ سلێمانی پایتەختی ڕۆشنبیری ئافەرین ئاماجاخی کوڕێکی ئاقڵ و ژیری بەڕاستی جوانی دەڵێ زانای و ڕۆشنبیری بەڕاستی جوانی دەڵێ زانای و ڕۆشنبیری بەندی کاک خەیرەیە لە بەندانی ئاخیری ڕەشە قەڵازەی هەمیشە وام لە بیری ڕەشە قەڵازەی هەمیشە وام لە بیری ئەترسم تا من دێم ئەترسم تا دێمەوێ من بتبینم ئەترسم تا دێمەوێ بتبینم بە ئەسیری بڵێن لێرە نەماوە ئێسا کانە دەستگیری بڵێن لێرە نەماوە ئێسا کانە دەستگیری ئەی بژی بەخۆشی کاکە سەفەر و کاکە بێواری خۆشەویست بۆ خەیرە ڕانیە و کاکە ڕەشەی خۆشەویست و کاکە ئامەدی بەڕێز بۆ ئەحمەد سلێمانی هەر بژین هەر بژین هەر بژین هەر بژین هەر بژین.